بەڕاستی ئێمە وەکو مەکتەبی ڕەوتی حیکمەی نیشتمانی لە سلێمانی کە سەر بە جەنابی سەید عەمار حەکیمین مەکتەبەکەمان، ئێمە بە هەموو شێوەیەک بۆچوونی خۆمان ڕادەگەیەنین کە ئەم پێشێلکاریانە کە سنووری وڵاتەکەمان ئەبەزێنێ، بە هەموو شێوەیەک لەلای ئێمە قبوڵ نەکراوە. ئێمە پێمان باشە ئەگەر کێشەیەک هەبێت لە بەینی وڵاتانی دراوسێ و عێراق، بە گفتوگۆ چارەسەرێکی گونجاوی بۆ بدۆزرێتەوە، شتەکان بە شێوەیەک نەبێ کەوا پێشێلکاری تێبکرێ و سنوورەکان ببەزێندرێ. بەڵێ، گومانی تیا نییە بەزاندنی سنوورە، وەکوانەی کە بینیمان لە ڕاگەیاندنەکان، وەکەوەی کە بینیمان لە تۆڕە کۆمەڵایەتیەکان، سنوور بەزاندنە خەڵکانێکی بێتاوانیش لەو هەڕەشە و فشارەی کە ئەیکەن یا ئەو هجوومانەی کە ئەیکەن یا ئەو تۆپباران و قەسفە کە ئەکرێت، حەتمەن خەڵکانێکی بێتاوانیش پێوە ئەبێ. ئێمە بینیمان و ئاگادارین لە نزیکەوە، هەموو حیزبەکان بە گشتی بەبێ جیاوازی هەڵوێستی خۆیان ڕاگەیان کە ئەم سنوور بەزاندنە جێگەی قبوڵ نییە. هەموویان لەلای خۆیانەوە هەڵوێستی خۆیان ڕاگەیانووە، چ سەرۆک کۆمار، چ ڕئیس وزەرای با بڵێین کازمی ئەوەی کە تازە دەست بەکار بووە، چ پەرلەمانی بەغا، هەموو هەر کەس لەلای خۆیەوە هەڵوێستی خۆی ڕاگەیانووە کە ئەمە پێشێلکاری مافی مرۆڤە و مافی ئەوەیە کە هیچ وڵاتێک نەتوانێت سنووری وڵاتی دراوسێ ببەزێنێ. جەنابی سەید عەمار خۆی لە تۆڕی کۆمەڵایەتیەکان، لە پەیجی خۆیان، پەیجە فەرمیەکەی خۆیان، هەڵوێستی خۆی ڕاگەیانووە، بە فەرمی ڕایگەیانووە و لە تۆڕە کۆمەڵایەتیەکانیش بڵاو کراوەتەوە. لە هەوڵیشاین کە لەگەڵ لایەنەکانی کەشا دانیشین، قسەیان لەگەڵا بکەین، گفتوگۆیان لەگەڵا بکەین، بۆ ئەوەی ئەم شتانەی کە ڕووەدا جاری کە ڕوونەدا، یا ئەگەر هەبێت هەر کێشەیەکیش هەبێ، ئەگەر بە ڕاستیش کێشەیەک هەبێ، دانیشن بە مەوزوعی بە شێوەی گفتوگۆ لەگەڵ هێزی بەرامبەر یا لەگەڵ ئەو بەرامبەرە بە گفتوگۆ بگەنە چارەسەرێک. نە هیوادارین ئێمە ئیشاڵا نەگا بەوەی کە ببێ بەوەی کە کێشەکان بەرەو گەورەتر بچێ. ئێمە هەوڵ بین کێشەکان بچووک بکەینەوە و نێڵین ببێت بە گفتوگۆ لەگەڵ ئەوەی کە چەند پابەندە بە چەندێک تایبەتە بە هەرێمی کوردستان، چەندێک تایبەتیشە بە با بڵێین حکوومەتی ناوەند، بتوانن بە شێوەیەکی گونجاو چارەسەرێکی بۆ بدۆزنەوە بۆ ئەم کێشانە. بێگومان ئەبێ ئەوانیش هەڵوێستی خۆیان هەبێ بەرامبەر بە حکوومەتی مەرکەزی، با بڵێین بتوانن دانیشن. ئەوان با بڵێین قونسڵیەتیان هەیە لە هەولێریش وەکو هەرێمی کوردستان، هەشیانە لە بەغا. ئەبێ هەمویان هەڵوێستی خۆیان ڕاگەیەنن و بگەنە چارەسەرێ بۆ ئەم کێشانە.